سلاوتان لە یارانی خۆشەویست لەم پۆسەمدام هەیە باز لە جیاوازی دارێ چەتری ئەسلی و دارێ چەتری هاییتان بکەم کە لای هەندێک کەس بە داری سەبابەح یاخود داری ژەهریش ناسراوە. بەزێ سەدا بە خۆتری ناو ناوی دارێ چەترە بە شێوازێکی مەیدانی ئەمەیان دارێ چەتری ئەسلیە. جیاوازەکەی ئەوەیە کە گەڵاکەی ورترە و هەروەها چرتری شەلە لق و پۆپیدا. ئەوەی تەنیشتشی دارچەتری حادیە ئەگە سرنجەی ئەم دارە شەر هەمان دارچەتری حادیە لەخەکانی کەمترن با لە نزیکەوە زیاتر ئاشناەکەم ئەم دوودارە لێ کات دەبراون لە کۆلکەش کراونەوە ئەمایان دارچەتری حادیە لەخێکی کەم دەرکردووە و بە خۆتی شە زیاتر برزبێتەوە و زیاتر بەرە و حمودی دەڕات تا برز دەبێتەوە نخەکانی کەمترن بەڵام دارچەتری ئەسلی ئەگە سرنج دەنێ لخەکانی پڕترن. ئەوە لە یەک کاتیشدا براوە بەڵام ئەوە لەخێکی یەکجار زۆری دەرکردو ئەم لخانەی یەکجار زۆر دەرکردووە و زۆریش حمودی برز ناوێتەوە زیاتر بە شێوازێکی چەتر خۆی بنیاد دەنێ بۆیە پێشی ئەوترێ دارچەتر کە ئەو ناوەی وەرگرتووە لە کوردستان مەسەڵەکەوەیە کە زیاتر بە شێوەی چەتر خۆی هیکلەکەی خۆی دادەڕژیتەوە و ساڵانە گەشە دەکە. بەڵام دارچەتر حادیکە زیاتر حمودی بەرز دەبێتەوە و لەخەکانیشی کەمترن. ئەمە جیاوازێک جیاوازی دووەمی گەڵاکانیتی ئەمە گەڵا گەورەترین گەڵاتی ئەتۆین بن گەڵای دارچەتری ئەسلی. ئەمە ئەسلیە ئەمەش گەڵاکەی دارچەتری حادیە. هەوران لە گەڵاکانیشیدا زۆر زۆر بە ئاسانی هەستی پێدەکرێت و ئەناسرێتەوە ئەگە سرنجنیە ئەمە گەڵای دارچەتری حادیە زۆر زۆر گەورەترە بە بەراورد بە دارچەتری ئەسلی. واتە دارچەتری ئەسلی گەڵاکانی بچووکتر و جوانتر و سەرترن هەم لەخەکانیشی چەترن هەم گەڵاکانیشی داچەتری ئاهادی گەڵاکانی زۆر زۆر گەرم بە بەراورد بە داچەتری ئەسلی. ئەگە سرنجە یەک گەڵا لە داچەتری عادی بەقەت دوو گەڵا دەبێت بۆیە بە گەڵاکانیش بنیاسنەوە ئەوانی کە لە مەشەلەکان ئەیکردن باشتر و ئەو کاتانە بیکردن کە سەوزە بۆ ئەوی بە ئاسانی بنیاسنەوە بەو تێبینیانەکە ئێمە پێماوتون. خۆی دارەکە مەقامەیەکی زۆری گەرمایی هەیە کە زۆر کەس بەخەڵەت لێ حالبوو ئەزانیت هۆکارەکەی گەرما کە گەڵاکان وەریون دەڕاستیدا ئەمە هۆکارەکەی هەنکە بووتە و مەقامەی ئاویش کەم ئاویشی زۆرە واتە ئاویش کەم دەوێت بە بەراورد بە دارەکانی تر. بەڵام هەنکە بووت نەخۆشیەکی گەورەیە بۆ ئەم دارە جوانە ئەگەر سەرنجەنی ئەم دارە تووشیان کەوت بووە بەڵام لەبەر ئەوەی ئاو خۆراکی باشی هەیە هیچ تووشی وەرینی گەڵاکانی نەبووە. ئەوە کوڕێنمایەکیش کە ئیزافێک لە پۆستەکەدا ئەوەیە کە هەموو ساڵانە پێویستە دوو بۆ سێ زار بشنرێت بە تاوەتی ئەو کاتانی ئەنکەوتەکان لە مانگی پێنج بۆ حەوت گەڕاکی زۆر دادەنێن تا مانگی نۆش دادەنێن چون چەوەچەیەکی یانکە بوت ئەو کاتان پێویستە چەند جارێک بشێنرێت و خۆراکیش لەگەڵ ئاوی زیاد بکرێت لەو کاتانی کە تووشانکە بوت بووە.